خەریب و بشکەوە ماگاتان لێ بوو سڵاوتان لێ بێت هەمیشە باش بن و ئەم کاتەتان باش بێ ئێوارێ و بەرەو چیە ڕۆین بەرەو شەوە ڕۆین هەم ئێوارە خۆی جوانە و لای من زۆر زۆر تایبەتە بڕوا بکەن من ئێوارانم زۆر زۆر خۆشەوێ هەم لەبەرەوەی بە دیداری ئازیزانم شادەمەوە هەم لەبەر ئەوەی پرۆگرام پێشکەشەکەم و میوان لێرە بوونی هەیە هەمیشە باش بن دڵتان خۆش بێ هیوادارم ئەم شەو ئەم ئێوارەیە ئەو ئێوارەیە بێ ئەو کاتە بێ کە ئێوە ئەتانەیە جا لە هەر بارەیەکا بێ ئیشەڵڵا سپاس باوکارانم لە سدو لە کۆنتترۆل بێگومان سپۆنسەرەکانی من کە هەمیشە بەکاری هێنم و زۆر زۆر تایبەتە لام کوتاڵی نەبەز و بەرگ دروینی هات دەستی هەموو لایەک خۆش بێت ئەم ئێوارە ئێوارێکی موزیک و گۆرانیە بەڵام زیاتر پرسیارە کێمان لایە هەندێک زۆریان خۆشەیە بەخوا با ڕاست بڕۆم هەندێکیش ئەڵێ خۆشمان ناوێت بابزانم ئەم خۆشەویستیە بۆ ئەوەی کە خۆشیشی ناوێ بۆ ئێمە تاکەی بەو جۆرە بیرەکەینەوە کە بەرکەوتەمان لەگەڵ کەسێکان نەبێت کە هەڵسوکەوتمان لەگەڵیدا نەبێت بۆ لە خۆڕایی لە ڕێگەی سۆشیال میدیاوە دادەبارێنە سەر بابەتی کۆمەڵایەتی و ڕەوشتی بەبێ ئەوی بیناسین بەبێ ئەوەی هیچ خاڵێکی ناشرینی لەنێو کۆمەڵگاشدا هەبێت پرسیارم زۆرە مێوارەیە کێم لایە میرەم لایە ڕێکلاممان بۆ کردووە و وەڵامی پرسیارەکان مایەتەوە و سێ گۆرانیشمان پێشکەشەکە بە playback. میرە گیان سپاس دەکەم بێیتە ستۆدیۆ کە ڕاستەوخۆ ئەم ئێوارەیە لەگەڵمانە و ئەرکیشی کێشاوە لە هەولێری خۆشەویستەوە هاتووە. تەندروستی چۆنە؟ خۆشحاڵم دانیشتنەوە بەیەکەوە. یاخوا بەخێر بەخێر بێی سەرچاو بەخێر بێی سەرچاو. ڕێک ڕاستەخۆ لە هەولێریشەوە هاتووی. ئەرە وەڵا. گەرمە هەولێر وەنیە؟ وەڵای هەولێر هەر گەرمە ئەرە وەڵا. بەس ڕاهاتووین تەواو. گەرماکەی هەولێر تازە هەروایە بێ لەگەڵ یا ڕابیت. باشی بە گشتی؟ لەخوا بەزیاد الحمدللە جەنابتان چۆنن؟ وەڵا من باشم تۆ باشی؟ من لەخوا بەزیاد زۆر سپاس. سەرەتا ئەمەوێ سڵاوێکی گەرم لە ئێوەی ئەزیز و لە کناڵە بەڕێزەکەتان بکەم. خۆشحاڵم کە ئەمڕۆ لێرە ئامادەم. خۆشحاڵم لەگەڵ ئازیزی وەکو جەنابتان. تۆ هەمیشە خۆشەویستی. بەڕاستی دڵخۆشم. هەموو پرۆگرامی لەگەڵ تۆیا زۆر جوانە و هەموو کاتێ چێژ و خۆشیکی تایبەتی خۆی هەیە. هەمیشە من NRT بە ماڵی خۆم زانیوە بە حەقیقەت و سپاسیان ئەکەم کە ئەبینم زۆرترین گرنگ بە بەرهەمەکانی من ئەدرێت و و بە حەقیقەت دەستخۆشیتان لەکەم سپاسان ئەکەم وا ڕۆژکە لێرە ئامادەم بۆ NRT هیچ شتێک بەزایە ناچێ هەموو کاتێ پێم خۆش بووە کە پێیان وتومە بە زووترین کات ئامادەبم. من زۆر سپاست دەکەم. منیش هەر زۆر سپاست دەکەم. خۆت کوڕێکی هێمن و سەنگینی پیانی خۆشەویستی ئەوەی کە بەرکەوتەی هەبێ لەگەڵ تا لە نزیکەوە بوناسێ خۆشی ئەوی. سەرەتای پرۆگرام بەوە دەستم پێکرد دڵنیام تۆش هاوتای لەگەڵەوەیە کە پۆستێکەکەی یا پۆستێکی لەسەر کرێ لە تۆڕە کۆمەڵایەتیەکان چەنە دەستخۆشی و بۆ بێ چەنە بڵێن میرە کوڕێکی زۆر هێمنە کوڕێکی باشە بۆ نمونە بابەتی کۆمەڵاتی واز لە بابەتی هونەری هونەری ئێنین بۆچی کۆمەڵێکن یعنی بۆ نمونە لە ڕووی بابەتی کۆمەڵایەتی یەکسەر دە ئەبارێنە سەرتان و قسەی نەش منی ژوان بامان جۆر بۆ تاکە ئێمە کەلتورەمان وابێ بەبی ئەوەی کەسی بەرامبەر بناسین و بەرکەوتەمان هەبێ لەگەڵی ڕقێکی زۆرمان بۆی هەیە کە لە کەلتوری ئێمە و لە دابوونەریتی ئێمە میرەگیان ئەم جۆرە هەر بوونی نەبووە کە بەبێەوەی بیناسی ڕقمان لێبێ ئێمە میوان دۆست و هاونیشتیمان دۆست و هاوکەلتور دۆست بووین هەمیشە. بەڵێ ڕاوەیە. بە حەقیقەت ئەم دیاردەیە کە ئەتوانم بڵێم چەند ساڵێکە بۆتە باو لە ناو خەڵکە بەبێ ئەوەی تۆ بزانی بەرامبەرەکەت چ کەسایەتیەکە لە تەبیعەتا چۆنە لە ڕاستیە چۆنە حوکم ئەدرێ و حوکمی ئێمەش ئەتوانم بڵێم زیاتر بە چاوە. بەڵێ. من بە چاو سەیری بەرامبەرەکەم ئەکەم یەکسەر بەو شێوازە حوکم لەسەر ئەوەیە. ئەمە غەدرێکی گەورەیە. من وەکو میرە ڕەنگە کۆمەڵە شت ببینم و کۆمەڵە دەستخۆشی زۆریش ببینم. بە حەقیقەت ئەم ئەتوانم بڵێم ئەم ساڵ لە 2023 تا ئەم کاتەش تا کە لە 2024 این من زیاتر چوومە ناو خەڵکەوە بە حوکمی سۆشیال میدیاوە توانم بڵێم زیاتر لە خەڵک چوومە پێشەوە زیاتر ویستم خەڵک میرا بناسن کەسایەتی میرا چییە ڕاستی و دروستی میرا چییە سپاسی هەموو ئەو خەڵکان ئەو خەڵکاناکەم بە حەقیقەت هەموو ئەو هەوادارانەی خۆمەکەم کە بەڕا بە حەقیقەت لە نزیکەوە لێم تێگەیشتن وەزانیان کە من چیم وەکو خۆم پێت وانیە ئەمە بارودۆخێکی پەیوەندی بە سیاسی و بابەتی شارەوە هەبێ یانی بەداخەوە ئێمەی بەهۆی هونەرمەندە حیزبایەتیەوە وایان ڕاستەکەی. کردووە. ئەوای ئەوەی کە خەڵکی سلێمانی لە هەولێرە بێ ڕقمان لێ بێ لەبەر بۆ لە سلێمانی دانەنیشتووە بۆ نمونە ئەوەی کە هەولێری بۆ لە سلێمانی دانیشێ ئەبێ هەولێرەکان ڕقیان لێ بێ پەیوەندی بە بارودۆخی سیاسیەوە نیە میری ئەزانی چۆنە ئەگەر بچینە سەر چینی هونەرمەندان هونەرمەندان مڵکی گشتین مڵکی هەموو خەڵکن مڵکی تاکە حزبێک و لایەنێک نین من وەکو خۆم ئەگەر باسی ئەو بکەم بڵێم من مڵکی گشتیم لەسەر هیچ لایەنێک حساب نیم وەکو میرا من کاری خۆمەکەم کاری من کاری هونەریە من فەنانێکم لەناو وەسەتی هونەرا ئیشەکەم من تەراخولی هیچ لایەنێک ناکەم کە کە تۆزێک لە سیاست سیاستەوە نزیک بێت یا با بڵێم بە بوونی ژێوەلی حەز لە سیاست نییە بە هیچ نا بەعکسە ئێمەی هونەرمەندان من باسی خۆمەکەم وەکو خۆ وەکو هونەرمەندێک هەرگیز حەزم لە سیاست نییە سیاست ئیشی من نییە من ئیشی من هونەرە گۆرانی وتنە من بتوانم بە بەرهەمێک دڵی ئازیزان و خۆشەویستان خۆشکەم من بتوانم بەرهەمێک پێشکەشکەم خەڵکەکە لە بەرهەمەکەم ڕازی بێ نەک لەوەی من من بچم باسی شتێ بکەم کە ڕەبتی بە منەوە نەبێ کە ئیشی من نەبێ و قسەکردنیش وەکو پێم وتی بە حەقیقەت بەداخەوە زۆرم پێ ناخۆشە من زۆربەی جار ئەکەومە گفتوگۆ ئەڵێم بە هیچ شێوەیەک حکم لەسەر کەسێک مێن تەنها بە چاو بێت بڕۆن بزان کەسایەتی ئەم ئینسانە چییە دوای ئەوە ئەگەر ڕەخنەیەکی واتان لێگر کار سەد لە سەدی ئەوە بێ کە باس بکردرێت کە قسەی لەسەر بکردێ زۆر ئاساییە و هەمومان هەڵەمان ئەبێت و هەمومان هەڵە ئەکەین بەڵام گرنگ ئەوەیە کەسانێک هەبن هەڵەکانمان داپۆشن نەک هەڵەکانمان گەورە بکەن ئێمە ئەوەمان هەیە ئێمە هەڵەی بچووک گەورە لە ڕابردووە هەڵەی یەکتری داپۆشرا بۆی بە تەئکید هەڵەی لە من ئەتوانم بڵێم جاران هەر کامێک لە ئێمە ئەگەر ئەوانەی کە پێش پێش ئێمەشەوە کە لەناو هونەرا بوون و ئێستاش کە بەردەوا بن کە هەڵێکیانە کرد بە هەموو شێوازێک هەوڵ ئەدرا هەڵەکەیان داپۆشرێت بەڵام ئێستا بە عەکسەوەیە تۆ ئێستا ئەگەر هەڵەیەکیشت نەکردبێ ڕەنگە پەیجێک لایەنێک بە دڵی ئەو نیت بە دڵی خۆی بەکارتێنێ. ئەچێ شتێک لە بابەتێکت لەسەر بڵاوەکاتەوە بابەتەکە دوورە لە ڕاستی دوورە لە هیچ ئەوەی کە پەیوەندی بە تۆوە هەبێ ئەمە ئەبێتە باس و خواسێکی ناو خەڵک و ئینجا کۆمەڵە پەیجی تر و کۆمەڵە خەڵکی تر دەمی پێ گەرمەکە بەداخەوە. جوانەکان هەر ئەمێننەوانێ. گرینگ ئەوەیە تۆ بەردەوام بمێنیتەوە کاری جوان کەیت و لەسەر ئەو بیروڕا و کەسایەتی و جوانی خۆت بمێنیتەوە ڕۆژێک دێ خەڵکە ئەزانێ کە کەسایەتی من چییە کەسایەتی بەڕێزتان چییە کەسایەتی هونەرمەندێکی تر چییە هەر یەکە و بە شێوازی خۆی. حەزەکەی ئێستا کێ دیقەت دانیشێ وشە بە وشەی ئەم بەرنامەیە گوێ لێ بگرێ frame بە frame ی سێر کات حەزەکەی کێ بێ؟ ڕەنگە هەندێک کەس هەبێ. تایبەت نایەکمەوێ. من باسی تایبەت ناکەم. ڕەنگە هەندێک کەس هەبێ تا ئێستاش ڕاست و دروستی میرا میرایان بۆ دەرنەکەوتبێ یا وەکو واقیعەت لە من تێنەگەیشتبێتن. هیوادارم لەوە تێبگەن کە من لە واقیعەتا و لە کەناڵا و لە بەرنامەیە و لە هەموو شوێنێکا من یەک شێوازم. یەک دڵ و دەروون و. یەک دڵ و دەروون و یەک کەس یەک شەخسیەت و یەک کەسایەتی من پیشانی خەڵک ئەدەم. جا بەڵام بەخوا زەحمەتە تۆ بتوانێت قەناعەت بە هەندێک کەس بکەی. بەڵام میرە ئەمە بە گشتی ئێستا وای لێهاتووە ئەوانەی ئەو کەسانی کە دەرکەوتوون ئێستا دوولایەنە هەم خۆشەویستیەکی زۆر هەم ڕقێکی زۆر زۆر ئەو ڕقە زۆرە کەسیش نازانێت سەرچاوەکەی لە چیەوەیە ئەم ڕقە زۆرە با باسی ئەم ڕقە زۆرەکەین بۆ تۆ بێتە هەوێنی چی ڕقی زۆر؟ ڕق من زۆر شتم فێرەکا من هەر بە شتێکی نمونەیەکی بەسیتت بۆ ئێنم وەکو ئەوەی کە لە ژیانی منا تێپەڕی و تێپەڕی بێ لە 2000 کۆتایی 23 تا 24 ڕووداوێک لە ژیانی من ڕوویدا ئەم ڕووداوە بوو بە ئەتوانم بڵێم ئەتوانین بزانین ڕووداوەکە چییە؟ وەڵاهی ڕووداوەکە تۆزێک ینی ڕووداوێکی تایبەتە تایبەتە نەخوا نەخواست بڵێ ڕووداوێکی زۆر گەورە بێت و ببێ بەهۆی بە شاکل ئەمە نا لەخوا بەزیاد بێ بەڵام جاری وایە شتێکی زۆر بەسیتە لە ژیانی ئینسان ئەبێتە وانەیەک ئەبێتە ئەتوانم بڵێم شتێک بۆ ئەو ئینسانە کە لە کە کۆمەڵێک شتی تری لێ فێر ببێ بیر بکاتەوە کە تۆ لە ڕاب لە داهاتووە ئەبێت چی بکەی هەندێ ڕێگا هەیە ڕەنگە تۆ بە دڵ پاکی خۆتەوە چوویتە پێشەوە هەندێ هەنێ هەنێ کار هەیە تۆ کردبێتە مەبەستت ئەوە نەبووە کە تۆ خراپە بکەیت نا تۆ ویستتە شتێکی باش بکەیت بەڵام لەوەش هەر بە خراپە بۆت گەڕاوەتەوە ئەگەر بزانی ئێستا زۆربەی کارە باشەکانی من و جەنابتان و زۆربەی ئەو کەسانە کە ئەیکەن. جاری وایە بە خراپە بۆمان ئەگەڕێتەوە. بۆ کەسەکە بۆ خراپە ئەگەڕێتەوە. جاری واشە تۆ کارێک ئەکەیت کارەکە خراپە بەڵام ڕەنگە هەندێک کەس پێی باش بێت. دروستە. بەڵام من کەواتە هەنێ هەموو شتێ ڕووداو ڕێژەییە. هەنێ ڕووداو بۆ من بۆتە کوروەتەنی دەرس. دەرسێکی قووڵ با بڵێین دەرزێکی زۆر دوور و درێژ لە ژیانی منە. هەر وەڵامی ئەو پرسیارەو نایامەوە بابەتی هێنا بەسەریا میرە بەس ئەو شتانە لە من لای من ناخوا کەسێکی زۆر تایبەتم پێ بڵێ سێری بەرنمەکەی کردبێ و و بەنامە پێشوتبێ ئەمڕۆ لای هەودام دانیشە بە دیارەوە بەرنمەیەوە. وەڵاهی سەیریکە من هاتم زۆر بە پەلە هاتم. ناخوا وەڵامم بەرێ نایەکم بەرێ. وەڵا من لەگەڵ ماڵەوە قسەم کردووە لەگەڵ ماڵەوە قسەم کردوتمەوە خۆیان ئەزانن کە ئەمڕۆ پرۆگرامم هەیە پێم وتون کە ساعت ئەوە نێساش ویستم مەسج بنێرم بەڵام بیرم کەوتوتم پێم وتووە ئەگەر مەجالێ بێ حەتمەن سەیری پرۆگرامەکە ئەکات. یانی بەس ئەو لا لات گرنگە سیرە. بەتەکید. گرنگە لاو. بەڵێ. باشە بەرهەمێک کە ئامادە کرد بۆ پرۆگرام پلەی باکە چ بەرهەمێکە؟ وەڵای تر بزانم هاوکارانتان هاوکارەمان بزانم چیمان بۆ بۆ دانێ یەکەم گۆرانی یەکەم بەرهەم چیمان پێ بۆ دانێن پێشکەشتان کەین. باشە دواتر قسەی لێکم زانین ئەم بەرهەمە میلۆدی و okay زۆر زۆر باش فەرموو. زۆر سپاس. ئەگەر ئەمنت خۆش دەوێ جەمیلە بە جۆچی لە زەمبیلە. خۆش زۆر سپاس. بەرهەمێکی جوان بوو. زۆر سپاس. بەرهەمێکی زۆر جوانە. بەڕاستی جوان بۆ بەرهەمە و تێکستەکەی تێکستەکەی کە چەند گۆرانێکی زۆر کۆنە بەڵێ تەبان زۆربەی لە هونەرمەندە بەڕێزەکان و تویانە هەروەها من ئەوەی کە حەزم لێ کرد ئەو گۆرانیە بەدەنگی مامۆسا و هونەرمەندی خۆشەویست مامۆسا ناسر ڕەزازی ساڵڕێزێکی تایبەتم هەیە بۆی ڕێزمان هەیە بەدەنگی ئەو گوێم لێ بوو زۆرم حەز لێ کرد بە حەقیقەت و لەگەڵ مامۆستایە بڕیاری ئەوماندا کە مۆسیقایەکی تازەی بۆ دروستکەین و بن بە شێوازی خۆم بیڵێم مامۆستا ناسر لە حەفلەیەکە زۆر خۆش ئەیڵێ بەڵام هەمیشە ئەبێ هونەرمەند مەهمەکان تۆ گۆرانێکت حەز لێ بێ بەڵام هەوڵ بی بە شێواز و ستایلی خۆ و دەنگی خۆ بیڵیتەوە من حەزم کرد بە ستایلی خۆم بە شێوازی خۆم بیڵێم گۆرانێکی زۆر تایبەتە دەست خۆش بێت میر گیان لە بنەڕەتا تۆ خەڵکی چ ناوچێکی کوردستانی؟ ئەمە وابزانم بلیارێ شار پرسیارم لێ کراوە باخوا تۆش پرسیارە لێ کردم من بە ئەسڵ بادینیم بادینیت بەڵێ کەواتە لە ساڵی چەنەوە لە هەولێر نیشتەجێ من لە 2005ەوە باش ئەی بۆ زمان زۆر پاراوە ینی سۆرانێکی تەواوەت ینی بەڵام بە فۆنەتیکی سلێمانی قسە من زۆر زیاتر ینی ئەتوانم بڵم لە ناوچەی سلێمانە ماومەتەوە و ژیاوم و بە حکمی ماڵ و مناڵ و ئەوەشەوە خێزانەکە خەڵکی سلێمانە بەڵێ دروستە باشە دڵێ ئەمە پرسیاری زۆری نییە وە لێشە نەکراوە نەڵێ ئەمەش لێم کراوە دانە ئاساییە ئەم ئەمە حادیسە بووە بەڵێ ئەمە ساڵی 2000 و کۆتایی هەشت تووشی حادیسێکی سیارە بووم خۆشم سایق نەبووم خەوتبووم لە دوای سیارەکەی خەوتبوو کێ بوو ساقەکە وەڵی کوڕێکی هاوڕێم بوو نەگبەتە ینی ئینشاڵڵا خوای گەورە تەمەن درێژەکە و لەشی ساغەکە تەمەن درێژ بێ. یانی حادسەیەکی زۆر ناخۆش بوو لەبەرەی کۆمەڵێ کارەساتی ناخۆشی لێ دروست بوو بە حەقیقەت مردن و شتێ تیا بوو چەند کەسێک لەو کارەساتە بوونە قوربانی ڕۆحیان شاد بێ ڕۆحیان شاد بێ ئینشاڵڵا و خۆشم بە حەقەت زۆر بە خراپی برینار بووم زۆر بە خراپی بەس خوا ڕەحمی پێ کردوویت. لە خوا بەزیاد بێ. ئەم چاو لە دەست لەبەرئەوەی من تا ئێرەوە من ئەتوانم بڵێم ئەم لایم هەتا خوارەوە هەمووی کرایەوە ئەنی مێشکمەوە کرابووە بەڵام بە حکمی عیلاج تەبیعی و ئیتر سپاس بۆ خوای گەورە. سپاس بۆ خوا. ئیشەڵا دووبارە نابێتەوە و هەمیشە شتی باش بێتە ڕێی هەموو لایەکمان دووربین کوروەتەنی دووربین لە قەزا و قەدەر و شتی بابەتی ناخۆش. وەڵاهی گرنگەوەیە ئینسان ئەبێ مەسەلەیەکی کوردی خۆمان هەیە ئەڵێ دوور بڕۆ سەلامەت وەرەوە ماماکان تۆ ڕێگاکەشە دوور بەڵام لەسەر خۆ بە ئەو پەڕی پێنج دقە دە دقی فەرقە لەگەڵ ڕێگاکەی ئەگەر ماماکان تۆ سەریع بڕۆی تویا بە ئێواشی بڕۆی جا بە حەقیقەت جادە و بانەش ماشەڵڵا قەرەباڵغە سارێ زۆری پیاڕوە ئەبێ زۆر ئینسان هەوڵ بە ئاگادار بێ لە سیاقەتا مەشغوڵ نەبێ لەسەرەخۆ بێ لێخوڕینی خێرا کێشەیەکی گەورەیە کارەساتێکی گەورەیە. میرە گیان بژێوی ژیانت تەنها لەسەر هونەرە؟ لایڤ موزیک دەکەی؟ نا بە حەقیقەت نا وەڵا من لایڤ میوزیکم زۆر کەمە من بە بەدەگمەن یانی هەندێک جار دەست پێ ئەکەم هەندێک جار دوورەکەومەوە ڕەنگە من هەموو شوێنێک بەدڵی من نەبێ و هەندێک جاریش مەشغوڵێتە بەڕاستی وام لێکە کە نەتوانم. کەواتە بژێوی ژیانی تۆ چییە؟ حتمما من بزنسی خۆم هەیە کەسابەتی خۆم هەیە کە ئەیکەم. خوا ڕزق بە. زۆر سپاسەکەم. باشە بۆچی هونەری هەڵبژاڕاتیتە نێو هونەرەوە پەیوەندی بە خزمایەتی و دۆستایەتی لەگەڵ مامۆستا هەڵکەوتا هەبوو یاخود نا؟ نا هونەر من بەر لەوەی لە ینی کە ئاشنا بم لەگەڵ مامۆساگەمە هەڵکەوتا یا بوون منە مامۆستا هەڵکەوت بناسم لە تەمەنی مناڵیەوە من خولیای هونەرم هەبووە وەکو چۆن بەرهەیە ینی ئەو ئەو بەهرەیە کە هەبووە لە لە ناخی منا و حەزم کردوە گۆرانی بڵێم لە تەمەنی مناڵیەوە حەزم لێ بووە تا گەشتمەتە ئەو کاتەی کە لە پرۆگرامێکی ئەوە بەشداریمان کرد کە مامۆستا سەرۆکی لیژنە بوو ئیتر لەناو ئەتوانم بڵێم 1000 بۆ 1500 کەس ئیتر خوای گەورە چۆن بڵێ یارمەتی منیە و بە هەروەها لەخوا بە زیاد بێ کە توانایەکی باشی ببەخشی بۆم کە ئەمتوانی سەرکەوم بەسەر هەموو ئەستەنگەکانە بەسەر هەموو ئەو گروپانی کە دائەندران تا گەشتمە ئەو کاتە مامۆستا و ناناسی؟ نانا ئەو کاتە یعنی. مامۆسام ئەناسی کە سەرۆکی لیژنەیە وەکو سەرۆکی لیژنە لەناو پرۆگرامەکە بوو بەڵام سوپاسی مامۆساکەم کە لەوەی کە وتی من دەنگی تۆم بەدڵە و دەنگی تۆ باشە و ئەتوانی باش گۆرانی بڵێ من یارمەتی دەیم کارە بۆکەم ئەم کارکردنی لەگەڵ مامۆستا هەڵکەوتە وای کرد کە تا ئێستا من بەردەوام بووم لەگەڵ بەڕێزیانە و بە حەقیقەت بۆ من ئەوە مێژوویەکی جوانە شانازی پێواکەم کە تا ئێستاش بە بەردەوام لەگەڵ مامۆستا هەڵکەوت کە بەردەوامی کارەکەی و کاری ئێمەش بەردەوامە. ئەگەر مامۆستا کارت بۆ نەکا یاخود بۆ نە خۆی بڕیارێ با واز لە کاری هونەری بێنێ. مامۆستا ئەگەر واز لە کاری هونەری بێنێ ئەمە شتێکی ترە. لە شوێنێک تر کارەکە یاخود یەعنی من ئەتوانم ئەتوانم بڵێم بەشی ئەوە تیایە کە ئەتوانم کار بۆ خۆم بکەم. یعنی ئەتوانم خۆم کار بۆ خۆم بکەم بە حەقیقەت. بەڵام حتمما هەتا هەتا جەنابیان هەبێ من لەگەڵ لەگەڵەوە کارەکەم هەر کاتێکیش بڵێ من کار ناکەم ڕەنگە میش هەتا حەدێک ساربوونەوەیەکم پێوە دیار بێ لەو کاتەیا کە بۆ من ناخۆشە بێ بە حەقیقەت کە بتوانم من لەگەڵ کەسانی ترا کارکەم بەڵام مامۆساش لەو کەسانەیە هیچ کاتێک ناڵێت تۆ تەنها لەگەڵ من ئابێ کارکەی ئەڵێ تۆ هەر کەسێکت پێ باش بوو کە زانیت میلۆدی کەسێکە پێ باشە بۆ دەنگی تۆ بۆ توانای دەنگی تۆ بۆ ستایل و تۆ ئەگونجێ لەگەڵ خودی خۆتا وەکو میرە ئەگونجێ بۆ دەنگی تۆ باشە بیڵێ کێشە نابێ قەت مامۆستا ڕێگری ئەوە نەبووە نەک لە من لە هیچ کەسێکا ڕێگر نەبووە مامۆستا. باشە ئەڵێن پەیوەندیت لەگەڵ خانمە گۆرانی بێژەکانە زۆر خراپە لە سەرەتا هاوڕێ و دواتر تێگەچێ یاخود یا هۆکارێکی تر هەیە یان نەخێوانە پرسیارەکەی من وانە بۆ خۆی ئەزانی چۆنە من شتێکە پێ بڵم خاتون بەنسبەت ئەو پرسیارە یانی نازانم من هەموو ئەو خاتونە بەڕێزانەی کە هاتونەتە لای مامۆستا کە کاریان کردووە ئەو پەڕی ڕێز و احترام و ئەتوانم بڵێم قەدرێکی جوان هەبووە هیچ کاتێ من بەرامبەر بە هیچیانە خوانە خواستە نیان بینیوە من دڵیان عادزکەم یا بوون مەشتە بکەم ئەوەی کە بە ڕەفاقەتی من ڕازی بوو کە ڕەفاقەتی منی کردو وەکو هونەرمەندێک و لە یەک مەوقع کارمان کردووە لە لای من ئەو پەڕی هەر احترام و ڕێز بەمیش هەر بەو شێوازە تەسەروفم لەگەڵی کردووە بەڵام لە دوایە کە ڕۆشتە خۆی عادز کردەوە من نازانم پێم سەیرە بەڵام من کێشەم لەگەڵ هیچ هونەرمەندێکان نییە لەخوا بە زیاد من ئەتوانم بڵێم زۆر کەواتە پرسیارەکەی من وانە دا وەڵا وانە زۆر باشە بەردەوام بەبم لەگەڵتان و ڕزگارگیان بڕۆینە وچان کاتی وچانە و دەمێکە پێمەڵێن ڕەکلام با بڕۆینە لای ڕەکلام و دواتر دەگەڕێمەوە. کاکە میرا لەم کۆتایانەوە لایڤی تیکتۆکی شەکەیتەوە جا بەجار باڵێ ئەمە پەیوەندی بۆیە کە کەسێکی کۆمەڵایەتی و سادەیت هاوڕێی لەگەڵ هەموو کەسێکە و هاوکاری هەموو کەسێکە بیا خود نا تەنها بۆیە کە active ێکی سۆشیال میدیات هەبێ وەکو زۆری. پێش هەموو شتێک تیکتۆک ئەتوانم بڵێم تاکە سۆشیال میدیایە ئەتوانی هەم هەردوو شتەکە بکەی کە جەنابتان فەرمووتان بەڵام وەکو میرە من حەزەکەم بۆ دڵخۆشی گوێگرەکانم بتوانم ڕۆژانە بەرهەمیان پێشکەشکەم لە نزیکەوە ئاشنای میرا بن لە نزیکەوە ئاگایان لە کارە هونەرەکانی میران بێ و لە نزیکەوە ئاگایان لەو بێ کە ڕۆژانە من چیان بۆ ئامادەکەم لەبەرئ من هەر کاتێک کە live ئەکەمەوە یەکەم شت پێمەڵێن کاک میرە ئەمڕۆ چ شتێکت بۆ ئامادە کردوین کە پێشکەشمان کەی یەکسەر من بەرەوەی کە بچمە ناو live ەکەوە پێش ئەوە بە بە comment یا بەنام نەنە هەر لە ناو live ە پێشەوە تەمان بە comment ئاگادار مەکەنەوە پێمەڵێن پرسیاری ئەوەکەن ئەمشەو چ بەرهەمێکت هەیە پێشکەشمان کەی من تەبعەن بە چەند سەعاتێک بەر لەوەی کە بچمە بەر ناو live ەوە بەرهەمێکی جوانیان بۆ ئامادە ئەکەم پێشکەشیان ئەکەم جا جاری وایە بەرهەمێکی گۆرانێکی کوردیە گۆرانێکی تورکیە گۆرانێکی عەرەبیە زاراوەکانی عەرەبی با بڵین نزیک بوونەوەی من لەو خەڵکە بەڕێزانی کە شەوانە بە دیار live ی منەوە دانیشن بۆ من جێگای خۆشحاڵیە ئەتوانم بڵێم هەم شتێکی کۆمەڵایەتیە و هەم نزیک بوونەوەیەکە. و هەم لە نزیکیشەوە خەڵکەکە زیاتر لە خودی میرا تێئەگەن کە چۆنە و و ئەم کردنەوەی live ە چی مەبەستێکە بەڵام من بۆ تەحەدی و بۆ یاری کردن و بۆ ئەمە قەت من live ەوە ناکەم. تەنها بۆ بابەتە کۆمەڵاتیەکان بەبەستە بەکارێنی هەندێک پێیان وایە میرە پێویست ناکە هونەرمەندێکە و پێگەیەکی خۆی جیایە پێویست پێویست ناکە live لە تیکتۆکا بکاتەوە هەندێکی شانەڵێ نەخێرە بێ هونەرمەند ئەوە ئاوا سادە بێ لەگەڵ هەوادار و گوێگرەکانیا وەک هاوڕێ بێ تۆ کامیان پێ باشە ئەم بۆچوونانە؟ ئەگەر ئێمە سەیری وڵاتە عەرەبیەکان بکەین زۆربەی هونەرمەندە ئەستێرەکانن کە ئەتوانم بڵێم شەوانە live ئەکەنەوە بۆ چییە؟ ئەمە بۆ ئەوەیە کە ڕەنگە من لە سناپێکە پۆستێک دانێم هەمووی سەیری پۆستەکەم ئەکا گە لە سناپەکەیا چیم داناوە. بەڵام ناتوان contact ی ڕاستەوخۆ بەڵام ناتوانێت contact ێکی ڕاستەوخۆ لەگەڵ خودی خۆما بکەم کە بۆ نمونە پرسیارم لێ بکەن وەڵامیان نەدەمەوە جاری وا من ئەچمە مایکەوە کۆمەڵە خەڵکێکی زۆر وەرەگرم ئەم خەڵکەمە هەرێکە و پرسیاری خۆی هەیە هەرێکە و داواکارێکی هەیە هەرێکە و باسی شتێکم لەگەڵەکە هەرێکە و چەند پرسیارێکم لێ ئەکا جا ئەوانە وەکو خۆم بە باشی ئەبینم لەبەرەوەی ئەتوانم بڵێم دڵخۆشی خۆم لەگەڵ ئەو خەڵکە زۆر بە شتێکی جوانی ئەبینم. دڵخۆشیت جوانە وەڵامەکە دڵخۆشی لەگەڵیانە بۆیە بەردەوامی لە live کردن وەڵامەکە زۆر جوان و زۆر کەم و پوخت و هیوادارم بگات. وەڵا من هیوادارم بگات لەبەرئ ئەوە ئەمن کەواتە هەر لەسەر بابەتی live لەسەر بابەتی live پرسم بەڵام هەندێک هەیە هەندێک کەسایەتی هەیە live ەکەنەوە بۆ شکاندنی کەسانی دیکە جنێودان ئەوەی کەوتمان لە سەرتای پرۆگرام وتمان جنێو و ناوزڕاندن لە کۆمەڵگا و کلتوری ئێمەدا زۆر دوورە بەڵام بەداخەوە ئێستا بەهۆی سۆشیال میدیاوە ئەچێتە هەموو ماڵێکەوە بۆ ئەمە بۆ ئەمە چی تێ میرە گیان live کردنەوە و شکاندنی کەسانی دیکە بگرەوانەی کە جنێویش دەدەن بە هاونیشتیمانیان و هاوزمانانمان لەم کوردستانە نیشتەجێ نین. من کۆمەڵە شتە بینم زۆر پێ بێتاقەتەبم لەبەرئەوەی لە هەموو دنیا سۆشیال میدیا بۆ بەکاردێ بۆ کۆمەڵە شتی جوان بۆ ئەوەی کە خەڵکەکە سوودی لێوەربگرێ شتێکی لێوە فێر بێ نەک بۆ ئەوەی کە تۆ بە شێوازێکی ڕوخێنەر بەکاری بێنی قسە لەسەر کەسێ بکەی بابەتی کەسێک بە شێوازێکی تر باسکەیت ناشنگردنی کەسێک ئەمە نازانم بەڵام من زۆرم پێ ناخۆشە هیوادارم ئەو دیار ئەو ئەو دیاردەیە نەمێنێ یانێ بە تیکتۆکی ئەوە نییە تۆ دانیشی قسە بە خەڵک بڵێ بەڵام هەریەکە و وچە نەزەری خۆی هەیە ڕەنگە هەریەکە و بە بیر و فکرێکی جیاوازە بێتە ناو تیکتۆکە ڕەنگە تیکتۆک بۆ هەنێک کەس بۆ ئەوە بێ کە حەز بکە لە ناو ئەو account ی تیکتۆکە کە live بکاتەوە قسە بەرامبەر بە کەسێ بکە جنێو بە کەسە بدا جنێو بە حزبدا جنێو بۆ بدە جنێو بۆ بە نازانم ئەمەش لە هیچ شوێنێکی دنیادا ئەوە نییە بڕوا بکە ئەمە تەنها لەناو خۆمانە هەیە وەڵاهی بڕۆ سەیری هەموو live ە live ەکانی خەڵکە عەرەبەکە بکە با بڵێن ئەوانەی کە live ەکەنەوە کەسیان نابینی بە شێوازێکی ڕخێنەر دانیشێ باسی کەسێک بکە مستحیلە بەڵام لەلای خۆشمان شتێکی تر هەیە بۆ نمونە تۆ ئەبینی هونەرمەندێک ساڵانێکی دوور و درێژە لەناو هونەری لەناو وەسەتی هونەرە کارەکە خزمەتێکی زۆری کردووە کاتی یەت live بکاتەوە لە جیاتی پشتگیری بکردرێ نا قسەی بەرامبەر ئەکردرێ باشە بۆ من ئەمێ لەوە تێبگەم یعنی من خۆم بینیومە جاری ئەو من کەسێ هاتۆ comment ێکی نوعێک نەوعەن ما نووسیوێتی وەڵی من پێ پێک ینی پێکەنینم پێ هاتووە بە حقیقت من وام ئەو comment ەکە بۆ تۆ نووسراوە ئەزانی بۆچی لەبەرئەوەی لە تۆ دوورە ئەزانی بۆچی پێکەنم لەوە پێکەنم دڵم بەوە سووتێ دڵم بەوە ئەسووتێ کە ئەو تا ئێستا نەگەشتۆتە ئەو ئاستە ڕۆشەنبیریەتەی کە لە دنیادا تێبگا تۆ لە live دێیت بەبێ ئەوەی هیچ خراپەیەک هیچ هەڵەیەکی بەرامبەر بە تۆ کردبێ بەبێ ئەوەی لە نزیکەوە بیناسی ئەزانی کە مەسەن ئەمە میرایە من چ پێویستەکە من ئەمڕۆ دانیشم بێم قسە بەرامبەر بە میرا بکەم جا ئەو شتە ناخۆشەش هەیە من زۆربەی جا وتومە کاکە گیان بە من بە comment ەکەی تۆ بێتاقەت نیم من بۆ تۆ بێتاقەتم کە لە دوا ڕۆژە کاتی خۆت بیرکردنەوەی خۆ بە ڕق ئەکوژی یعنی نەک بە بەر بەڕق بۆ دوا ڕۆژی خۆی بۆ مستەقبەلی خۆی ناتوانێت بگاتە ئاستێکی ئەوە کە کەسێکی ڕۆشەبیری لە دەربچێت کە بۆ حاڵی خۆی و بۆ ژیانی خۆی بزانێت چیەکە. میرە گیان خاوەنی چەند مناڵی؟ وەڵا من هەر کچێکم هەیە. کچێکە هەیە؟ خوا لێو نەسەنێ. قوربانم زۆر سوپاس. باشە تەسەورەکەی لە چ شتێکا غەدر لە تۆ کراوە؟ ئەو غەدرەی کە تۆ لە تۆ کرا چی بوو؟ غەدری لێ کراوە ئایا؟ بەڵێ ئا. باشە. من جارێک کەناڵێک غەدری زۆر لە من کرد. کەناڵێک؟ ئا. و ئەگەر لەبەر خاتری مامۆستاش نەبوایە بەخوا تووشی غەرامەیەکم ئەکردن بە هەموو تەمەنیان لێ نەدەرەوە. ڤین تیڤی. تاکە کەناڵێک بوو کە من عەقدێکی ساڵی 2010 لەگەڵم کردن ئەلبومێک بوو لەگەڵ خاتوو چۆپی فەتاح بێکەوە بڵاومان کردەوە. ڕێزمانێ بۆ خاتوو. سڵاو ڕێزێکی تایبەتم بۆی هەیە خاتوونێکی ئەزیز و دەنگێکی زۆر تایبەت. عەقدێکمان لەگەڵ ئەم کەناڵە کرد لە دوای فەترەیەک بەبێ ئەوەی هیچ شتێک هەرچی کارە هونەریەکانی من چی کلیپەکانی منە هەر هەموو لەناو social media لەناو ئەتوانم بڵێم زۆربەی وێبسایتەکانە بلۆک کرا. بەبێ ئاگاداری. بەبێ ئاگادار بووم. بۆ نمونە من کارێکی خۆمم ئەکرد کلیپێکم ئەکرد خۆم ئەم کرد دام ئەنا بلۆکە بوو. دواتر بە دوای هۆکارەکان یعنی ئەتوانم بڵێم چەند نزیکی بۆ 7 ساڵ من ئەمە غەدرە گەورە بوو کە لە بریا کرد لە ئەخیریا کە پێم زانی گەورەترین غەدری ژیان تێزانی ئەمە ئەرە وەڵاهی ئەمە بە گەورەترین لەبەروی من دابڕام من 2008 یەکەم بەرهە یەکەم ئەلبومم بڵاو کردەوە لە ساڵی 2008 یەکەم کەس بووم کە کلیپم بە شێوازێکی زۆر professional زۆر شەریکێکی ڕوسی هات کلیپێکم کرد بە quality ێکی زۆر بەرز هەروەها یەکێ لە گۆرانیەکانیش کە لەگەڵ خاتوو هانی بوو کە دەنگێکی زۆر تایبەتە لە گۆرانی یەک و دوو یەکە لە هەرە گۆرانی خۆشەکان کە بڵاومان کردەوە لە ئەوروپا و لە کوردستان نێزکی تقریبا نازانم سە چەند هزار بوو ئەوەنە زۆر بوو بڕا بکە گەشتە تقریبا ئەو کاتە ما وەڵی وابزانم مامۆستا هەڵکەوت ڕەقەمەکەی بە بیرە ڕەقەمی ئەوەکەیە ینی بینەری بەرامەکە چەند بوو وابزانم لە بە کوردستان و بە ئەوروپا نزیکی 21 میلیۆن 22 میلیۆن بوو ئەمانە هەر هەمووی سڕانەوە من کە پێشم زانی هیوادارم غەدرە شتی ئەوها لە ژیانتان بە هیچ جۆرە دووبارە نەبێت وڵی ئیتر ئەو بەرهەمێکی تر کە پێشکەشمان کەی دوا بە دوایان بەرهەمە ئەچمە ڕێکلام. بۆ گومانت لە عیشقم کرد تەنیا جارێ بڕوات نەکرد دە پێم بڵێ کێ بۆ وای کرد وا ئەو دڵەی تۆی لە من کرد بۆ گومانت لە عیشقم کرد تەنیا جارێ بڕوات نەکرد دە پێم بڵێ کێ بۆ وای کرد وا ئەو دڵەی تۆی لە من کرد. گیانە ڕاستی دڵت بڵێ دەبێ خەم بە و پێمی بڵێ دە هیچم لێ مەشارەوە ئەوەی دڵت هەمووی بڵێ بوو گومانێ لە عیشقم کرد تەنیا جارێ بڕوات نەکرد دە پێم بڵێ کێ بووە کرد وا ئەو دڵەی تۆی لە من کرد. کێ بووە کردوە ئەو دڵەی تۆی لە من کرد. میرە تۆ حەو حەزەکەی گۆرانی سلۆ بڵێ یاخود هەڵپەڕکێ شاد؟ وەڵاهی هەڵپەرکێ حەزم لێیە من لە برۆی کە ئەچمە لایڤ میوزەکانی لایڤ میوزیکەکانیش لە کۆتایەکانی دە دەقەی ئەخیرە بایانەکەم بە هەڵپەرکێ حەزم لێ ئەمە هەردووکی کاتە حەزم بەتەکیید من خۆم ستایلی من زیاتر ڕۆمانتیکە بەڵام هەڵپەرکێشم حەز لێ جابەجا بێڵێ حەزت لێتی گۆرانی عەرەبیشە حەز لێ بەڵێ ئەمە مامۆستا وای کردووە حەزتان لە گۆرانی عەرەبیەوە کە کاری بۆ کەن یاخود نا هەر خۆ لە بنەڕەتە حەز بۆ خۆیان من لە مناڵیەوە حەزم لێیە یعنی من کە هاتمە لای مامۆستا بیدایەتەن بەعزە گۆرانێکم بۆ وت بە عەرەبی وتی ئافەرم سەقافەتی عەرەبی زۆر باشە و فەنانی هەبوو یعنی من متابع بووم لە تەمەنی مناڵیەوە بۆ خاصە بۆ هونەرمەندە عەرەبەکان بێ لە هونەرمەندەکانی خۆمان وەکو هونەرمەندە کوردەکان تەبعەن هەمیشە گوێگریان بوومە و هەمیشە حەزم لە دەنگیان بوو و حەزم کردووە گۆرانیەکانیان لەبەرکەم بەڵام لەگەڵ ئەوەشا حەزم کردووە گوێ لە فەنی عەرەبیش بگرم و هونەرمەندە عەرەبەکانیش بناسم. یەکێکی لەو هونەرمەندانەی زۆرترین گوێت هەیە لەگەڵ خانمە گۆرانی بێژەکانە. ڕاستە. ئەمە بیرۆکەی خۆتە یاخود نەخێر بیرۆکەی حەتمەن مامۆستایە ئێمە بە تەوافقی و هەموومان بووە. بە تەوافقی هەموومان بووە یانی دایمەن کە بەرهەمێک کراوە حەتمەن مامۆساڵکە و کە پێی باش بووە و وەکو من و ئەو هونەرمەندە بەڕێزەی کە خاتوونە هونەرمەندە قسەمان لەسەر کردووە بۆ ناکارێکی وا جوان بکەین و بیرۆکێکی جوان هەڵبژێردێت و تێکستێکی جوان و میلۆدیێکی جوان کاری لەسەر پێ شتێکی جوان دەچێت بەڵام سواز بۆخوا کە هەموو بەرهەمەکانمان کە کردووە لەگەڵ ئەو بەرهەمانەی کە من کردوومە هەم بووە لەگەڵ خانمە هونەرمەندان بەرهەمی جوان بووە بەرهەمی ئەوە بووە کە جێگای خۆی گرتووە بەڕەزامەندی هەموو لایەکمان بووە. چ خەو دێت؟ نەوەڵا پژمە خێری پێ نازانم ئەوە چی بوو لەم پژمەیە. کاکە میرا لەگەڵ هونەرمەند ڕێزم هەیە بۆی یەکێکە لە کچە زۆر جوان و دەنگخۆشەکان دینە زۆر دەرەکەوتی پۆست گۆرانی بابەت live موزیک لەوەتی ئەو کار لەگەڵ مامۆسایان ناکا هاوڕێتیتان نابینم هۆکار چییە؟ وەڵاهی جا من چی بە تۆ بڵێم من ناڵێم من بەخوا قەت کێشەم لەگەڵ هیچ کەسێک نەبووە یان کاروبار دووری خستوونەتەوە؟ کاروبار و ئەو لە ناو وەسەتی ئێمەیە توانم بڵێم لە ئەو بازنی ئێمە کە دوور کەوتۆتەوە نازانم ینی من من کاتی خۆشی کە هاتووە کە کاری کە لەگەڵ مامۆساڵکە کردووە ئێمە ئەگەر چۆن لە ستودیۆ یەکترمان ببینی بە یا کە جاریوا هەبووە ئاهەنگێکمان کردووە live music ێکمان بێکەوە کردووە لە شوێنانە بێکەوە دەرکەوتوین بەڵام من لەگەڵ هەموو هونەرمەندەکانیشا حەدێکی ئەوم هەبووە ئەو پەڕی ڕەفاقەت و ڕێز و ئیحترام و تەواو هەر ئەوەنە. کەواتە کە هەتا هاوڕێیەتی بەردەوام بێ لەگەڵیان تا کاری هونەری هەبێ نەک دوا بەدوای ئەوە نا من بەعەکسەوە من ئێستاش لە هەر شوێنێکا بیبینم ئەو پەڕی هەر ئیحترام و نا ڕێز هەیە لە گشتی بە گشتی بەینمانا تەنها ئەو هونەرمەندە بەڵام بە گشتی ئەڵێم. ئەو کە لەناو ئەتوانم بڵێم لەگەڵ مامۆستا هەڵکەوتە دوور کەوتەوە تەبعەن منیش نایبینم من لە کوێ بیبینم وانە ڕۆژانە بە حکومی کە هاتە لای مامۆسا منم بینی ڕەنگە ئەو بە کاروبار و ژیانی خۆی و مەشغوڵ بێ منیش هەروە بە حقیقت ڕەنگە ئەوە نەبێ بەڵام تەسادفیش کراوە زۆربەی جار نەک هەر ئەم خاتونە بەڕێزە زۆربەی خاتونەکانیش لانێ شوێنە بینی و من سلااو ڕێزێکمان هەبووە سلااوێک هەبووە لە بینمانە مەرحەبا مەرحەبا داژنیشتون ئاساییە بەڵام ڕەنگە وەکو جاران ئەو تێکهەڵیا یا بوون منە ئەو نزیک بوونەوە نەبوو بێ. ئەو نزیکبوونەوە پەیوەندی بە کاری هونەری بووە کە کارە هونەریەکە بە تەئکید خوا بۆ شتێکی ئەوە بازنەیانە بێت. لەناو ئەزانی چۆنە نزیکبوونەوەی دوو هونەرمەند دائیمەن لە لە کارێکی هونەریە نزیکی نزیکیان ئەکاتەوە تۆ جاری وایە بینی event ێک ئەکرێ کۆمەڵێ هونەرمەند لەناو ئەو event ە کۆ بێتەوە من زۆربەی جار کە لە event ەکانە بەشدارە بم ئەڵێم سپاس بۆ مەسەلەن ئەو بەڕێزە کە شتێکی جەوێکی وای خوڵقاندووە کە وای کردووە کۆمەڵی هونەرمەند ئەمڕۆ ئێمە لە یەکتر کۆ بینەوە و هونەرمەندان کۆ کاتەوە لە یەکەوە و لە نزیکەوە ئاگامان لە یەکتر بێت دوو قسەی خۆشە و پێکەنینێکە و دانیشتنێکە و ئەوێ گفتوگۆیەکە ئەمە زیاتر ئەتوانم کەواتە ئێستا نزیکترین پەیوەندی لەگەڵ کام هونەرمەندا هەتە؟ بێ لە کاری هونەری بوو وەڵاهی من من لەگەڵ زۆربەی هونەرمەندەکانە نزیکیم هەیە و هاودۆستایەتیم هەیە. من نەبێتە مەتحێک بۆ خۆم بەڵام لە ئاستی ڕەفاقەت و هەواڵپرسینە وەڵی بەوەفام یعنی من هونەرمەند هەیە لە دەروی وڵاتە تەلەفۆن هەڵەگرم تەلەفۆنێکی بکەم چۆنی ئەحواڵە چۆنە چیەکەیەوە خەریکی چیەوە ناپرسی گلەیشی لەکەم یەکە لەوانە من ئەتوانم بڵێم زۆر دڵخۆشم بە ڕەفاقەتی و بە دۆستایەتی هونەرمەندی خۆشەویست کاکە ئەیوب عەلی. کاک ئەیوب. سڵاو ڕێزێکی زۆر تایبەت. کەسایەتێکی جوان و هێمنە. بەڕاستی لە لای من ئەتوانم بڵێم کەسایەتێکی زۆر تایبەت و زۆر جوان و نموونەی مرۆڤایەتی. یعنی لە هەموو ڕێکەوە وا هونەرمەندێک و دەنگێکی زۆر تایبەت. میرە گیان گۆرانیەکانی ئەوە لە لای من دە گۆرانێکی ئەوم بۆ بڵێ. وەسەر چاو. بڕوام نەبوو زوو بڕۆی وا زوو بەجێم بهێڵی ئەم ڕۆژگارم بەسەر بێنی هیوا و خەندەم نەهێڵی تەرارن ئەم سەفەرەت شێتم مەکە ئەم سەفەرەت شێتم مەکە یاری بە ڕوحم مەکە مەمخەرە نێو تاریکی تەرەرە تاریکی ئەخ تاریکی. جوانە بەس ئەوە خۆ نەبوو دوێت بووم گۆرانێ واز لێ نایەنە نامیرە لە هیچ شوێنێ بەڵام ئەمە دوێت بوو دوێتە تاوە لە بینی تۆ دوێت بوو دەنگی تۆ زۆر باشتر دیار بوو ناوانی دەنگیم هەر من بوو ناوانی ئەو گۆرانیم زۆر حەز لێم بە حەق مایکەکان هەر نەکرد بۆ منیش هات چۆن غەدریان لێ کردی منیش غەدریان لێ کردم بابە کرا مایکی من مایکی ئا مایکی تو کاکە بۆ مایکیتان نەکرد بۆ شتێکی تر با بڵێن بێکەوە یاڵا نا نا قینا واز بێنە با بیڵێین دڵم ناخۆشە میرە گیان واز بێنە واز بێنە ویستم بپرسم کە گۆرانەکان هەڵەبژێری ئامانجی سەرەکی تۆ بۆ گۆرانەکە ئەتۆ تێکستێکی زۆر تایبەت بێ یا نەخێر میلۆدێکی زۆر تایبەت یا نەخێر ئەداکردنەکەی تۆ ئەبێ زۆر جیاواز بێ لە بەرهەمێکی تر. ئەتوانم بڵێم هەم تێکست و هەم میلۆدی و هەم ئەدا لەبەرئەوەی تۆ لە هەر گۆرانیەکە شێوازی ئەدای خۆی پێویستە تۆ بێ بزانی لە سەلەم گۆرانیەیە تۆ بێ ئەدایەکی ئەتوانم بڵێم هێمنانە بکەیت نەرم گۆرانی بڵێ لە بەرەوەی ئەمە خۆی گۆرانێکی ڕۆمانسیە تۆ بێ بە شێوازێک بۆ بە شێوازێ بیڵیت و بیگەیتە گوێگر تا بزانێت تۆ باسی چیەکەی و بە حەقیقەت زۆر ئەساسە تۆ لە هەر گۆرانیەکە بتانی کە چۆن چۆنیەتی ئەس گۆرانی بڵێ یا چۆن چۆنی ئەدای تیا بکەی. من زۆر سپاست دەکەم بە مێوارەی لەگەڵ من بووی لەگەڵ بینەرانی پرۆگرامی لەگەڵ هەودایە بووی زۆر خۆشحاڵ بووم گفتوگویەکی زۆر تایبەتمان کرد سپاس بۆ وەڵامدانی هەموو پرسیارە تایبەتەکان هەر سەرکەوتوو بووی هەر لە لوتکەدا بووبین. سپاسەکەم من بە حەقەت هەموو جار کە پرۆگرام لەگەڵ جەنابتان ئەکەم زۆر دڵخۆشە بم لەبەرەوەی بەرنامەیەکی زۆر جوانە بەرنامەیەکە پڕە لە چێژ و پڕە لە کۆمەڵێ پرسیار و کۆمەڵێ ئەتوانم بڵم حتا پرسیارەکانش پرسیاری زۆر تایبەت و زۆر خۆشن زۆر و بە من بەو پەری دڵخۆشیەوە ئەتوانم وەڵامی پرسیارەکانە بەمەوە منش تەمەنای سەرکەوتنە بۆکەم تەنە تەمەنای سەرکەوتن بۆ کەناڵەکەتان بۆ بەرنامە جوانەتەکەم و خۆشحاڵیشم بە حەقیقەت یەکێکی لە کەسایەتیە جوانەکان هەمیشە NRT دوو ماڵی تۆیە و کۆتا بەرهەم من بە ماڵی خۆمم داناوە. زۆر سپاس دەکەم کۆتا بەرهەممان کۆتا بەرهەمم ئەم بەرهەمەمەیە لێرە باسی ئەو بکەم کە بەرهەمێکە گۆرانێکی هەڵپەرکێیە لە ئاوازی مامۆسای بەڕێزم مامۆسا هەڵکەوت زاهیر و هەروەها لە تێکستی مامۆسا و هونەرمەندی خۆشەویست مامۆسا میدیا حسێن سڵاو ڕێزێکی تایبەتم بۆی بەڕاستی تێکستێکی زۆر جوانی نووسیوە و مامۆساش میلۆدیەکی زۆر جوانی بۆ کردووە هیوادارم بەدڵی ئێوەی دەست خۆش بێت سپاس بۆ بینەرەکانم کە تاکو ئێستا لەگەڵ مابوون بەیانی هەینیە هیوادارم ئەگەر سەفرەتان بەدەستەوە گەر سەردانتان بەدەستەوەیە خۆشترین خۆشترین سەردان و سەفرە بکەن نخشە بێ لە منیش لە تۆش زۆر زۆر سپاسانەکەم خواتان لەگەڵ ماڵتاناوە بێ یاپراخێکی خۆش پێچنەوە بۆ بەیانیش بای بای. نانا نەڕۆینە نەزدار و میر مناڵی نانا نەڕۆینە گوڵی چوار وەرزی ساڵی گیانە لیمۆی کێ بۆن کەم من لە جێ ژوانی خاڵی گیانە لیمۆی کێ بۆن کەم من لە جێ ژوانی خاڵی من لە جێ ژوانی خاڵی ئای شاجوانی کوردەواری پەسەندی لادێ و شاری گەراسکی بەرتریفەی چرای هۆبە و هەواری شاجوانی کوردەواری پەسەندی لادێ و شاری گەراسکی بەرتریفەی چرای هۆبە و هەواری یاخوا با شەماڵ هەڵکە بە بێسکت بێتە یاری بەڵکو عەتری پەرچەمت بۆ من بێنێ بە دیاری بۆ من بێنێ بە دیاری نانا نانا نەڕۆینە نەزدار و میر مناڵی نانا نەڕۆینە گوڵی چوار وەرزی ساڵی گیانە لیمۆی شێ بۆن کەم من لە جێ ژوانی خاڵی گیانە لیمۆی شێ بۆن کەم من لە جێ ژوانی خاڵی من لە جێ ژوانی خاڵی. کۆڕی زاماوەن گەرمە هەڵبەرکی خوریای سەرما دەوەرە تاوێ بیکشم ئەو دەست و پەنجە نەرمە کۆڕی زاماوەن گەرمە هەڵبەرکی خوریای سەرما دەوەرە تاوێ بیکشم ئەو دەست و پەنجە نەرمە هەروەک ئێمە عاشقن هەرچی لە دەور و بەرمە شانت لە شانم جووت کە بەسە و ناز و شەرمە بەسە و ناز و شەرمە نانا نانا نەڕۆینە نەزدار و میر مناڵی نانا نەڕۆینە گوڵی چوار وەرزی ساڵی گیانە لیمۆی کێ بۆن کەم من لە جێ ژوانی خاڵی گیانە لیمۆی کێ بۆن کەم من لە جێ ژوانی خاڵی من لە جێ ژوانی خاڵی. چارەنووس بەڕێکەوتە چی بکەم دڵ بێسرەوتە سڵ لە سایە خۆت دەکەی تۆش ترسی ئەمە و ئەوتە چارەنووس بەڕێکەوتە چی بکەم دڵ بێسرەوتە سڵ لە سایە خۆت دەکەی تۆ ترسی ئەم و ئەوتە تۆ بەڕاست قەولم بەرێ ئەگەر چی ڕۆژگار چەوتە ڕۆحم چەتری ئەوینە و جۆلانەی ڕۆژ و شەوتە جۆلانەی ڕۆژ و شەوتە نانا نانا نەڕۆینە نەزدار و میر مناڵی نانا نەڕۆینە گوڵی چوار وەرزی ساڵی گیانە لیمۆی کێ بۆن کەم من لە جێ ژوانی خاڵی گیانە لیمۆی کێ بۆن کەم من لە جێ ژوانی خاڵی من لە جێ ژوانی خاڵی.